سڵاوتان لێبێ، لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان. ئەم جارە باسی ئەڵقەی هەشتەم و کۆتایی وەرزی پێنجەم و کۆتایی زنجیرەی Stranger Things تان بۆ ئەکەم، ئەو episode ەی کە بە تەواوەتی کۆتایی بە Stranger Things هێنا و ماوەیەکی زۆر زۆرە چاوەڕێین. ئەم ئەڵقەیە کە بڵاو کرایەوە، ئێستا fan ەکانی Stranger Things ی کردووە بە دوو بەرەوە. بەشێکیان بە دڵیانە، بەشێکیان بە دڵیان نییە. بەشێکیان زۆر زۆر پرسیاریان هەیە، بەشێکیشیان کێشیان لەگەڵ پرسیارەکانە نییە و جیاواز لەوە وەڵامیان بۆ پرسیارەکان پێ. ئەنجا ئێستا وای لێ هاتووە کەس ناوێرێ ڕای خۆی بڵێ، لەبەرەوەی تووشیەوە نەبێت کە یەکێ پێی بڵێ وەڵا تۆ غەڵەتی تۆوایت. بەڵام با من لێرەوە پێتان بڵێم، من بە دڵم بوو و episode ێکی باش بوو. چیمان هەیە؟ خراپ، باش، زۆر باش. ئەمە باش بوو، لە بینی باش و زۆر باشەکەی و یعنی نە زۆر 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 مهمە، نە زۆر باشە، نە ئەو خراپەیە کە باسیەکەن. بۆیە من وەکو خۆم بەدڵم بوو و بە episode ێکی باشی دانێم. شایانی ئەوەیە کە بۆ نمونە rating ێکی سەرو 8ی هەبێ. لە کۆتایی rating ی خۆمتان پێڵێم، تا کۆتایی لەگەڵ مابن. بەڵام ئەمەوێ شتێکتان پێ بڵێم، ئەویش ئەوەیە کە من بەدڵم بوو معنایەوە نییە بێت تۆش بە زۆر بەدڵە بێ. ناکەس وای نەوتۆ. منم ڤیدیۆیەکەم باسی خۆمەکەم، باسی ڕای خۆمەکەم، ناڵێم تۆ، باسی خۆمەکەم و بەپێی بینینی من، بەپێی مێشکی من چۆن بووە، وەڵامی هەنێ لە پرسیارەکانێمەوە، ئەو دیمەنانی بەدڵم بووە و جیاواز لەوە گلەیم هەیە، ڕەخنەم هەیە. منیش پرسیارەکانەکەم و ڕەخنەکانی خۆم لێرەوە پیشانێم. تۆش لە comment ا بەدڵتە ڕای خۆ بنووسە، بزانین بۆ بەدڵتە. بەدڵە نییە، هەر ڕای خۆ بنووسە، بزانین بۆ بەدڵێ نییە. پێویست ناکە ینی هێرش بکەنە سەر کەس و کەس نەوێرە ڕای خۆی بڵێ، چونکە شتێکە بۆ نمونێ ساکە تۆ بەدڵ نییە، پەیوەندی بە منەوە نییە، ئەو ڕای توێ. بۆیە ئەتوانی چی بکەی؟ وەکو من ڕوونی بکەرەوە، ڤیدیۆی لەسەرەکەی، لە comment ا باسیەکەی، هەر چۆنێکیکەی. منیشەوە تا حەقم نییە بەسەر ئەو کەسێکەوە کە بەدڵێتی و حەقم نییە بەسەر کەسێکشەوە کە بەدڵی نییە. بەڵام لای ئێمە ئەو شتە نەبووە بە عادە. ئێستا بۆ نمونە کەسێک کە بەدڵی نەبووە، وازانەیە بێ منیش بێم بڵێم بەدڵم نەبووە. نا، من بەدڵم بوو، من بەدڵم بوو، بەڵێ. ئەنجا ئەمە هەر کوردی نەگرتوتەوە، ئینگلیزەکانیشی گرتوتەوە. ینی بەشێکی زۆر خەڵک بەدڵی نەبووە و بەشێکی زۆریش بەدڵیان بۆ. ئێستا هەر هەمووی باسەکەین. بەڵام ئەمە ئەوە بزانن کە ئەم ڤیدیۆیە ڕای منە، دووبارە ئەڵێمەوە، ڕای منە، ڕای تۆ نییە. تۆ لە comment ا بۆمان بنووسیان، تۆش ڤیدیۆیەکی لەسەرکە شتێکمان پێ بڵێ، بزانین ڕای تۆ چییە. و جیاواز لەوە، تکایە، تکاو لێ یەکەم، ئەگەر بینەری ڤیدیۆکە بیت، لە نیوەیەوە یان لە 10 دقی یەکەمەوە قەتعی مەکە و سێری نەکەیتەوە. ئەگەر سێی قسەکان مەکەی، ئەمەوێت تا کۆتایی لەگەڵ ماوی بۆی کە بزانی من چیڵم. وردە وردە جوابی پرسیارەکان ئێمەوە یەو خەڵکانی کە بەدڵیان نەبووە، پرسیارە باوەکان، 11 مردووە یاخود Demogorgon ەکان لەکوێ بوون، ئەمە بووە بوو، ئەوە بۆ بوو، یان خۆشم هەنێ پرسیارم هەیە و پرسیاراناکەم، یان هەنێ غەڵەتم تیا گرتووە، باسی ئەو غەڵەتاناکەم و چیم بەدڵە. بۆیە تکایە تا کۆتایی بینەر بە. یان ئەگەر بۆ نمونە مەجالە نەبوو، ڕۆژی 10 دقی ڤیدۆکەم سێرکە، چونکە نازانم ئەم ڤیدیۆ چەند دقە دەرەچێ. بەڵام مادامی episode ەکە 2 سەعاتە و ئەو هەموو قسەی هەڵگرتووە، دڵنیام زۆر زۆر دەرەچێ. بۆیە لەگەڵ ما بمێننەوە، وردە وردە بەیەکەوە ئیشەڵا هەمووی باسەکەین. و ئەنجا شتێک کە زۆر حەزەکەم لێرەوە باسی بکەم، ئەویش ئەوەیە کە گەر دیقەتان نابێ، لە دوای زنجیرەی Game of Thrones ەوە، لە دوای ئەو کۆتایی کە هەیبوو کە بەلای خەڵکێکی زۆر زۆرەوە خراپترین کۆتاییە لە مێژووی زنجیرەیەکە هەبوو بێ و rating ێکی زۆر کەمی هەیە، خەڵک هەمووی گلەیەکە. لە دوای زنجیرەی Game of Thrones ەوە عادەتێک شتێک دروست بووە، هەر زنجیرەیەک کۆتایی پێهێنرێت، خەڵک ڕەخنەیەکی زۆری لێگرێت. یعنی ئێستا بۆ نمونە، نمونەی زینوو کە هەمانە لەم دقەیەوە Stranger Things ە، نمونەی پێشەوە کە چەند مانگێک پێش ئێستا بوو Squid Game ە. نازانم دەرهێنەرەکان لە خەڵک تێناگەن یان خەڵک تێناگا کە چیەوێ. ئەسا کارەکتەری سەرەکیە کوژرێ، هەر پێیان ناخۆشە، rating ی کەمێن، ئەڵێن وڵات چیرۆکەکەی لاوازە، بۆ کارەکتەری سەرەکی کوژرا. کارەکتەری سەرەکی ناکوژرێ و خەڵکی کەمەمرێ، هەر پێیان ناخۆشە، ئەڵێن وڵا دەرهێنەر نەیوێرا کارەکتەر کوژەوە کۆمی Stranger Things. نازانم هەر چیرۆکی نووسرێ، هەر ئەڵێن بەخوامە نابووە بێ، ئەبواە بە نەوعێکی کە بواە. هەستەکەم لە دوای Game of Thrones ەوە شتێک دروست بووە، کەس هیچی بەدڵ نییە. یعنی هەمووی کە چاوەڕێیەکە زنجیرەیە کۆتایی بێ، بە شێوازێک چاوەڕێیەکە، ئەڵێ بەخوا کۆتایەکەی وەکو Game of Thrones خراپە بێ. بە شێوازێکی negative چاوەڕێیەکەن کە کۆتایی ئەو زنجیرەیە خراپ بێ. بۆ هەستەکەم هەموو جارێک کە ئیتر ئەڵلقەیەک زنجیرەیەک کۆتاییەت، بەم شێوەیە rating ی کەمە بێتەوە، خەڵکێکی زۆر ڕەخنەی لێگرێ. ئەنجام ڤیدیۆیە کەمێک لەوانەیە تێکەڵ بێ، دیمەنەکان زۆر بە تێکەڵی باسکەم، یاخود لەوانەیە سەرەتا وەڵامی هەنێک لە پرسیارەکان بەمەوە. نازانم ڤیدیۆیەکە بێ کە دیاریکراو نییە چۆنە شتەکان، باسکردنەوەی episode ەکەی تیا بێ، review تیا بێ، ڕای منی تیا بێ، وەڵامانەوەی هەنێ لە پرسیارەکانی تیا بێ، هەنێک لەو دیمەنانی تیا بێ کە بەدڵمە بێ. بۆ یعنی شتێکی زۆر زۆر تێکەڵە بێ و لەبەرەوەشە حەزەکەم تا کۆتایی بینەر بن. با intro ی episode ی هەشتەم بێت و لە دوایەوە قسەکانمان دەست پێکات. کردنەوەی ئەڵلقەی هەشتەم بە شێوازێک بوو کە پیشانیان وردە وردە ئەو پلانەی کە دانرابوو کارەکتەرەکانمان دابەشە بوون بەسەر و شوێنانەیە کە پلانیان بۆ دانابوو و بە چ شێوازێک بۆ نمونە ئەبوون بە گروپ گروپەوە هەر گروپە و خەریکی ئیشی خۆی بوو بە چ شێوازێک ئیشەکەیان بکەن پیشانی ئێمەیانەیە و وردە وردە تێگەیشتین لەوەی کە کێ چیەکە و کێ چی ناکا و بەتەمان چی بکەن و چۆنە و پلانی کە لە episode ی حەودەما بۆیان باسکردین تقریبا 20 25 دقیقە یەکەمی episode ەکە بەوە ڕۆی کە پیشانیان ناین ئەو پلانی کە لە episode ی حوتەما دایان ناوە چۆن جێبەجێەکەن و ئیتر چۆن هەوڵێن شتەکان بە ڕێکوپێکی بڕوا بۆ ئەوەی کە تووشی غەڵت نەبن. هەرچەنە وردە غەڵت ڕۆیە لە بەروی لە پلانێکی وایە کە تۆ نازانی ئەچیتە شوێنێکەوە بەو شێوەیە قورسە و جیهانی خۆ نییە بەڵێ ئەبێ غەڵت ڕووبا و غەڵەتیش ڕوویە. ئەنجا بابینە سەر هەنێک لەو پرسیارانەی کە بینەران هەیانە. یەکێ لە پرسیارەکان ئەوەیە کە پرسیارێکی زۆر زۆر جوانە. ئایا بەڕاستی دێمەگۆرگنەکان لە کوێ بوون؟ لە کوێ بوون؟ یعنی بۆچی لە abyss ەکەیە کە dimension ی X ەکە ئەو شوێنەی ڤێکنای تیاوە بۆ لەوێ نەبوون؟ یاخود بۆچی لە Upside Down ا نەبوون؟ لە کاتێکا جاران کە پیشانیانین دێمەگۆرگنی لێبوو bat ەکانی لێبووی وەکو شەمشەمە کوێرن یاخود demo dog ەکان کە ئەم کارکتەرانە هیچیان لە هیچ شوێنێکەوە دیار نەبوون. واز لە شەڕە گەورەکە بێنن. باشە واز لەوە بێنن بەڵام بۆچی هەر دانەیەک بۆ خۆشی ڕای نەکرد بە بەردەم کامێراکەیە لە Upside Down ا با بەس ڕای کردایە بەس بمان بینیە من چەند وەڵامێکم پێ بۆ ئەم پرسیارە بەڵام بەڕای من نەئەبوو من وەڵام بەمەوە ئەبوو Duffer Brother خۆیان Duffer Brothers ئەم شتیان دانایە لە زنجیرەکە یعنی نازان بۆ بە شێوەیەکی ڕوون پیشانیان ناوین بانقەستە بۆی ئێمە بیری لێ بکەینەوە قسەی لەسەر بکەین یاخود نازانم هۆکارەکەی چیە ناشوین بڵین غەڵەتیان کردوە لە بری غەڵەت ناکەن بڕوا ناکەم غەڵەت کەن دوو دەرهێنەری زیرەکەن و 10 ساڵە خەریکی ئەم شتن ئەوە بە غەڵەت دانانێم زیاتر وا هەستەکەم کە وەکارەکەیەوە بێ بۆی کە ئێمە وەڵام بینەوە یان هەر کەسێک لە جیانە قسە لەسەر فیلم و زنجیرەکە theory خۆی داناوە یاخود خەڵکە کە نووسینە نووسێ لەسەر بابەتەکە هەمووی theory وەڵامی خۆی داناوە. منیش چەند وەڵامێکم هەیە و ئیتر بە پێوەی کە بینیمان و بمانەوە وەڵامێک وەرگین ئەبێ یەکێک بێ لەم شتانە یاخود هەموویەتی. یەکێ لە هۆکارەکانەوەیە کە لەم season ەیە ئەگەر دیقەتان نابێ دێمە گۆرگنەکان زۆریان لێ کوژرا. لە یەکەمەوە هەر کە ئاوا دێمە گۆرگنیە نارد بۆ کارەکتەرەکانمان ئەوەی کە هاتووە تا ئێستا مردووە کەس نەگەڕاوەتەوە بێجگە لەو دانەی کە هۆڵی برد. ئەتر دوایەوە لە دیمەنەکە کە لە base ی ئەسکەرەکانن لەوێش کۆمەڵە دێمە گۆرگنیانە دەرەوە وەکو بینیمان لەوێش هەمویان کوژران و جیاواز لەوە demo dog ەکانیش سێدانە بوون کە نردیانن بۆ ماکس و ئەوان ئەو سیانەش کوژران. واتا کۆمەڵێک لەم کارەکتەرانە زۆریان لێ کوژراوە. ئەتوانین بڵین بۆ نمونە ئێستا mind flayer ەکە یاخود با بڵین ڤێکنا هێزێکی زۆری بەدەستەوە نەماوە لەم لایەنەوە کە بتوانێت ئەم کارەکتەرانە بنێرێ لەبەرەوەی مردوون نەماون ئەتوانین وا بڵین. هۆکارێکە ئەوەیە کە base ێکیان دروست کردووە ئەم جەیشە لە ناو Upside Down ە دکتۆرکەی و تیمەکەی کە ئەم جەیشیان دروست کردووە وەکو بینیمان دێمە گۆرگن وشتیان زۆر لاوە بۆی کە چۆنەڵی تاقیکردنەوەی لەسەر بکەن یان پارچەی دێمە گۆرگنمانە بینی خەریکی دەستکاری کردنیان بوون. ئێ بە دڵنیایەوە سێرکەنەمە چیرۆکێکە من دایڕێژمەوە بەڵام فکرەکە هەرچۆنێ بێ بەو شێوەیە گەر Duffer Brothers یش جوابمان بنەوە هەر بەو شێوەیە لەوانێ پێمان بڵێن کە کاتێک دکتەرکەی و ئەوان چوون base ەکەیان دروست کردووە لەنا Upside Down ا ئێ بە دڵنیایەوە ئەمان چەکی ئەویان هەبووە کە ڕاویان نیان یاخود بیان کوژن وەکو بینیمان هەنێکیان گرتووە. ئەمە وای کردووە کە دێمە گۆرگنەکان کەم بنەوە و جیاواز لەوە دیمەنێکی کەمان هەیە. جەماعەتی خۆمان کە لەگەڵ mind flayer ەکە شەڕەکەن ئەمان دوانیان دەستن و ستیڤ یەنە لایەکیتەوە ئەچنەوە ژێر mind flayer ەکە ئەچنە شوێنێک کە هەمووی وەکو هێلکێ. ئەم هێلکانە لە ساسە هێلکەی دێمە گۆرگن و demo dog و bat ەکان و ئەو شتانەیە و ئەمان هەمویانە کوژن ئەم هێلکانە ئەتەقێنن بۆی کە بمرن و ئەیبینین کە جارێ لە دایک نەبوون. واتە کۆمەڵێکی زۆر لە دێمە گۆرگنەکان کوژراون و جیاواز لەوە ئەمانش کە لە دایک نەبوون دەسنوان هەر کوشتیانن. بۆیە ئەتوانین بڵین ئەمە وەڵامێکی باشە بۆ بابەتەی کە ئایا دێمە گۆرگن و جەماعەتەکەی لەکوێ بوون. ئەتوانین بڵێن ئەمە وەڵامێکی زۆر زۆر باشەوە گەر Duffer Brothers یش خۆی قسە بکات لەسەر ئەو بابەتە ئەوە باشترە بێ و هەستەکەم هەر وەڵامێکی لەم شێوەیە مانێنەوە ئەم سێ خاڵە بوو کە من وتم. جایتر ئەمە بۆ برادەرەتی بنێرە کە ئێو Demogorgon ەکان لە کوێن. ئەوە سێ وەڵامی لۆجیکی و مەنتقی. یەکێک لەو دیمەنانەی کە Duffer Brothers هەلێکیان قۆستەوە بۆی کە بینەران و فانەکانی ستیڤ بترسێنن و زۆریش ترسانیانین ئەویشەوە بوو کە لەو کاتەیە کە ئابسەگەیەتە خوارەوە ئەیا لەو شوێنەی کە ستیڤوانی لەسەرە لە ناو هەموو کارەکتەرەیە ستیڤەکەوێتە خوارەوە ستیڤەکەوێتە خوارەوە یەک تۆز یەک دەستی ماوە بە ئەو شتەوە خۆی گرتووە وردە وردە پەنجەکانی لێبێتەوە کوێتە خوارەوە تر یعنی ها چاوەڕێ نیت کاکە گیان لەوێ چاوەڕێ نیت بمرێ بەو نەوە بمرێ دوایە و هەموو season ە بەو نەوە بیکوژن ئیترها 1001 شت یە بە مێشکتا ئینجا شاشەکەیان ڕەش کرد دیار نەما transition ێکی ڕەش بوو کە نازانم دووسێ چرکەی خایەن بۆی زیاتر بترسی و بەڵێ زۆر زۆر ترسانیانین لە پڕ شاشەکە ڕووناکە بێتەوە دەرەکەوێتەوە کە ستیڤ یەکێک گرتوێتیەوە ئاوا قۆڵەکە دەرەکەوێت سێرەکەین کێ جۆناثنە کە ئەم دوانە چۆنەڵی دایمە ڕکابەریەک لە نێوانیانە هەبووە ڕقێک لە نێوانیانە هەبووە بەڵام جۆنەثن ستیڤی گرتەوە جا Duffer Brothers لەسەر ئەم دیمەناڵێ بۆ ئەوە نەبووە بینەرەکان بترسێنین بڵێن ستیڤە کوژین بۆ ئەوە بووە پیشانی بین کە ئەو شتە ڕووبا جۆنەثن ستیڤ بگرێتەوە بەس بەخوا من ئەڵێم ڕاست ناکەن فکرەکەتان لەوە بۆ هاتووە کە ئێمە بترسێنن دوای جوتوتانە جوانە با جۆنەثن بیگرێتەوە. دیمەنێکی سیر بوو زۆر زۆر سیر بوو یعنی ها بێسراحە دانیشتوی سێرەکەیت و جارە سەرەتای episode ەکەی و دەردی هەولێریەڵێ هیچ لە گۆڕێ نییە کەچی لە پڕەمەیان وا لێ کرد ترسناک بوو ها تر لە شوێنی خۆ هەڵەسیڵەوە چییە؟ شتێکی خۆش بوو زۆر زۆر خۆش بوو دیمەنە و ناخۆشیش بوو. ئەنجا لەم وەرزەیە لە هەر شوێنەکە هێنری، مستەر واتسد یاخود ڤێکنا دەرکەوتبێ جوانترین ڕۆڵگێڕانمان لە جەیمی کامپل بینیوە. یعنی بەڕاستی ئافەرم ئەم ئەکتەرە بە باشترینی ئەم وەرزەی دانێم من لە ڕووی acting ەوە لە هەرمیان زۆر زۆر باشترە و بە تایبەت لەم episode ەیە بە نەوعێ ڕۆڵگێڕانی کردووە خۆتان دڵنیام دیقەتی دەموچاویتان یاوە ئەو شێوازی acting و ئەو دەموچاوە و شتێکی زۆر زۆر جوان بوو جەیمی باشترینی ئەم وەرزەیە بۆ acting جا لە چیەوە ویستم باسی ئەو بابەتی ڕۆڵگێڕانی جەیمی بکەم ئەو دیمەنەی کە لەگەڵ ئەلێڤنا هەیەتی لەگەڵ ئەو دیمەنەی دوایەوە کە چێتەوە شوێنی یادەوەریە ناخۆشەکەی ئەوە هەر لەویاوە جوانترین acting ەکە ینی ئەوە top یەک بوو لای من لە هەموو زنجیرەکەی ڕۆڵگێڕانەکەی لەوێ بەڵام کاتێکیش کە لەگەڵ ئلێڤنا دوای ماوەیەکی زۆر ڕوبەڕوو یەکە بنەوە و کاتێک کە مناڵەکانیان بە هێزەکەی کاڵی شاردۆتەوە بەڕاستی ئەمەش دیمەنێکی زۆر زیرەکانە و زۆر جوان بوو بەڵام بەڕاستی قورسە لەگەڵ ڤێکنایە شتێکی وا بکەی لە بەرەوەی بەڵێ ئەویش بەهێزە و زیرەکیشە بەسەوە بوو دیمەنێکی جوان بوو و لە نێوان ئلێڤن و ڤێکنایە یاخود بڵێ مستەر واتسد ئەو دیمەنەمان بینی یەکێک بوو لەو دیمەنانی کاتوان بڵێم بەدڵم بوو. ئەنجای تر کە وردە وردە مناڵەکان ڕایان کرد و هاتە سەرەوە دیمەنەی کە ڤێکنا هۆپەری هەڵەخەڵەتان، ئەمەش دیمەنێکی زۆر شاز بوو و بیرم لێ ناکرەوە بەو شێوازە بێ ینی هەر شتێکیانە کرد دوای پیشانیانەیە کە وایان نەکردووە ئەمە تەنها illusion ێکە ئەمە تەنها خەیاڵێکە بۆ هۆپەریان دروست کردووە تەنانەت ئەوەی تەقەکە کە تەقە لە ئێلێڤنەکە و فیشەکی بەرەکەوێ و خوێنی لێت کە ئەمە زۆر زۆر ترسناک بوو بەڵام دەرکەوت تەنها خەیاڵێکە ڤێکنا وای کرد بۆ ئەوەی کە ئێلێڤن لە مێشکیا بێتە دەرەوە و بتوانێ ئەو ئیشەی کە ئەوێ بیکات بیکا بەڵام چی بوو مناڵەکان چوون بەرەو ئەشکەوتەکە و ئیتر لێرەوە ڕۆڵگێڕانەکەی وەک وتم ئەوێ بە top یەک کە وردە وردە بە حساب هەوڵیە بچێتە ئەو یادەوەریە ناخۆشەوە کە زۆر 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 لێی ئەترسا بەڵام بەسەر ترسەکەی زاڵە بوو ئەترە چوو بەرەو ناو ئەشکەوتەکە. وردە وردە لەو دیمەنە نزیکە بووینەوە کە هێنری دوای چەند ساڵێکی زۆر زۆر ئەچێتەوە لای یادەوەریەکەی خۆی و هەر لەوێەوە کۆمەڵە شتی زۆر زۆر شازی بۆ ئاشکرا کردین کە ئەویش ئەوە بوو بەڵێ Mind Flayer هێنری کۆنتترۆل کردووە بەڵام دوای ئەوە وای لاتوە بوون بە یەک مەوزوع لە کۆنتترۆلکردنا نەماوە ئێستا باسێکی ئەوە شەکەین وێڵ بینی کە هێنری شەر وەکو ئەمان مناڵێک بووە Mind Flayer کۆنتترۆلی کردووە بەڵام ئێستا هێنری باسی لەوە کرد کە بابەتەکە لەوەیە نەماوە کە ئەم کۆنتترۆل کرابێ و Mind Flayer بەکاری بێنێ وتی ئێمە بووین بە یەک وتی من پێویستم بەوە و ئەویش پێویستی بە منە و Mind Flayer ڕاستەکە و ئەو ڕاستیەکانی پیشانی من یاوە واتە بەڵێ هێنری یاخود با بڵین ڤێکنا لە ژێر کۆنتترۆلی Mind Flayer ا نییە بەیەکەوە ئیشەکەن و ئەم شتانەی کە ڕووی ئەیا. پلانی هەردووکیانە و پێویستی هەردووکیانە، هەردووکیان ئەیانویست وا بکەن، ئەوە نەبێ mind flayer ەکە هێنری کۆنترۆڵ کرد بێ. و من شتێک کە زۆر لێ ترسامەوە بوو کە وڵ هەنێ قسەی کرد پێوت ئێستاش تۆ کەسێکی باشیت و نازانم چی و ئەتوانی واز لە mind flayer بێنیت و وەرەو لای ئێمە های ترم قسە باق و بریقانە کە لە زۆربەی زنجیرە و فیلمەکانە بای بوو. جا من زۆرم پێ ناخۆشە خراپەکارێک ئاوا دوای ئەو هەموو season و ساڵە بیەنی بە قسەی خۆش بیەنیتەوە سەر ڕێگا ڕاستەکە، شتی وا بوونی نییە. ئەمە تەنها لە فیلم و زنجیرە هەیە، بەڵام باش بوو ئەمە بەسەر ڤێکنایە نەهاو. من زۆرم بینیوە بێزار بووم لەو بابەتە کە کەسێک چووە ملیارێ خەڵکی کوشتووە ئەڵێن کاکە گیان تۆ کوڕە چاکەکە هێشتا لە ناختا ماوە بیڵە بێتە دەرەوە با بیتەوە بە کوڕەکەی جاران. ئەی بیر لەوە ناکەیتەوە پێشتر 1000 نەفەری کوشتووە وانە؟ یعنی باش بوو ئەمەی Stranger Things بەو شێوازی لێ نەهاو، هەم من هەم برادەرەکانم هەمومان زۆرمان پێ خۆش بوو کە شتەکە وای لێ نەهاو. ڤێکناوەکو خۆی مایەوە وەوتی من لەگەڵ mind flayer ا ئیشەکەم و ئێستا هەردووکمان پێویستمان بەیەکە، ئەو منی کۆنتترۆل نەکردووە. چۆنەڵی choice ێک بووە، بژاردەیەک بوو لە بەردەستی خۆما بووە و من پێم وا بۆ کە mind flayer ڕاستەکە، بۆیە ئەوەم هەڵبژاردووە. بۆیە سپاس Duffer Brothers کە بە قسەی خۆش ڤێکناتان نێنایەوە سەر ڕێی ڕاست، چونکە شتە چیرۆکێکی زۆر دووبارە بوو، ئەنجا منیش rating م لێدا بەزانن. بەڵێ ئەنجا بابەتێکە زۆر پرسیاری لەسەرەکرێ، ئەویش ئەوەیە کە ئەم بەردە چییە، لە کوێ هاتووە، ئەم دکتۆرە کێیە؟ وەڵامی ئەم پرسیارانەیە ناینەوە لە زنجیرەکەیە، بەس ئەوەیان پیشان ناین کە بەڵێ ڤێکنا بەهۆی ئەم بەردەوە دروست بووە، واتە mind flayer لە ڕێگەی ئەم بەردەوە گەیشتووە بە هێنری و تێکەڵ بوون و ڤێکنا دروست بووە. بەس ئەگەر ئاگادار بن باسێکی زۆر زۆر لەسەرەوە کرا کە شانۆیەکی Stranger Things هەیە، چەند شانۆیەک هەیە کە لەسەر Stranger Things کراوە بە درێژایی ئەم چەند ساڵە، پێوما بە کۆتا دانەدانەیەک بوو بە ناوی The Fifth Shadow، Stranger Things The Fifth Shadow. لێرەوە بۆمان ڕوونە بێتەوە کە ئەم بەردە چییە و چۆنە. وەرن با باسێکی شانۆی The Fifth Shadow تان بۆ بکەم. شانۆی The Fifth Shadow باس لە ژیانی هێنریەکە، باس لە ڕووداوەکانی زۆر زۆر پێش Stranger Things ەکە، باس لەوەکە کە ئەم بەردە لە کوێوە هاتووە، ئەویش ئەوەیە لە ساڵی 1943 حکومەتی ئەمریکا تاقیکردنەوەیەکەکە شتێکەکە بە ناوی The Philadelphia Experiment، واتە تاقیکردنەوەی فیلادلفیا. ئەم تاقیکردنەوەیە چییە؟ کەشتیەک هەیە ئەیانەوێ ئەم کەشتیە بشارنەوە، ئەم کەشتیە ون بکەن، بیکەن بە invincible، واتە بۆ نمونە ئەیانوێ ئەمە بەکاربێنن دژی دوژمنان، کەشتیەکە تەقە بکە یاخود سەربازەکان تیا بێ بێ ئەوەی کە لەلایەن دوژمنانەوە دیار بێ، واتە نادیار بێ. بە کورتیەکەی کەشتیەکە بکەن بە شتێکی نادیار. بەڵام ئەم تاقیکردنەوەیە شکستەهێنێ و سەر ناگرێ و لە جیاتی کەشتیەکە ببێ بە شتێکی نادیار، غەڵەتێک ڕووەیە کە dimension ی X درگایەکی ئەکرێتەوە، بەهۆی ئەوە لە dimension ی X ەوە ئەم بەردە یەتە ناو زەویەوە. جایتر ئەمە شێوازی هاتنی بەردەکەیە لەو شانۆیەوە کە پێش Stranger Things باسەکە و هەستەکەم ئەمە باشترین ڕوونکردنەوە بێت. و دواتر لە شانۆیەکە ڕۆڵی دکتۆرەکەش هەیە کە کارەکتەرێکە، نازانمەگەرەوەی زنجیرەکە بەو شێوازە بێت چونکە accent ەکەی زۆر وا دیار نەبوو، بەڵام دکتۆرەکە لە ناو شانۆگەریەکەیە سیخوڕێکی ڕووسیەکانە، ئەوێن بەردە لە ئەمریکەکان بدزێ بۆی کە خۆیان تاقیکردنەوەی لەسەر بکەن و بەکاری بێنن، بەسەوەیە تووشی هێنریە بێ و ئیتر بەو شێوازە. ئەمەش ڕوونکردنەوەی ئەو پرسیارە کە ئەو بەردە چییە و دکتۆرەکە چییە و لە کوێوە هاتووە و هیوادارم ئەم بەشەشتان بەدڵ بووبێت. بیریشمان نەچێت Duffer Brothers زۆر باسی spin-off ێکیان ئەکرد، واتا زنجیرەیەکە سەر بە جیهانی Stranger Things، وتیان ئەم بەردە کلیلێکە بۆ ئەو زنجیرەیە. جایتر نازانین چیرۆکی زنجیرەکە وەک وەی شانۆکە بێ یان شتێکی کە بێ، بەڵام ئەوەیە وتیان cast ێکی نوێ بێ. ئەتر هەر هەواڵێک لەسەر ئەم زنجیرەیەش بڵاو کرایەوە، ئاگادار بن وەرزێکی نوێی Stranger Things نییە. وتیان تاو چیرۆکی ئەم کارەکتەرانەمان کۆتاییان پێها و لە چیرۆکێکی نوێ بە کارەکتەری نوێوە گەڕێینەوە. جارێ نازانین چی و چۆنە، بەڵام هەر هەواڵێک هەبێ، هەر وردەکاریەکی زیاتر هەبێ، من بۆتانەکەم بە reel و بۆتان پۆست دەکەم. وردە وردە نزیکە بینەوە لە شەڕە گەورەکە. لێرەوە چەند دیمەنێکمان هەیە کە ئیتر پرسیاری زۆرتان هەیە لەسەری و جیاواز لەوە منیش کەمێک ڕەخنە و پرسیارم هەیە لەسەریان و هەوڵین وەڵامیشیان بینەوە. لەگەڵ کە خۆم پرسیارەکە ئەکەم کە پرسیاری خۆم بووە، خۆشم وەڵامی خۆم هەیەمەوە. یەکێ لەوانە لە بچووکترین و ئاساییترین شتەوە دەست پێ بکەین کە تۆزێ کۆمیدیشە. ئەو یادەوەریەکەی ڤێکنا، یادەوەریە ناخۆشەکە، کاتێک مناڵەکان ئەچنە ئەوێ و ئەیانەوێت لە ئەو کونەی کە کراوەتەوە لێەوە بڕۆنە دەرەوە و ئیتر لە یادەوەریەکەی ڤێکنایان نەمێنن و چۆنەڵی بچنەوە جەستەی خۆیان، ئەو کونەی کە دانراوە یەکسەر لە پرسیاریان بۆ دروست بوو دێریکی لە کوێە پیاچ. ینی دێریک خۆتانزانن مناڵێکی قەڵەوە، نازانم چۆن بەو کونەیە ئەچێت، بەڵام ئەم پرسیارم هەبوو لەوێ. بەس دوایی بۆم دەرکەوت کە پێم وابێ مناڵەکان بەناو کونەکەیان نەڕۆیشتن. دیقەتی ئەو شتەتانە هەر خۆی هیچ پیشانی نین، بەڵام ئەوەیە پێم وا بێ هەموو مناڵەکان نەچوونە ناو کونەکەەوە. لەبەرچی دوایی جەماعەت کە ڤێکنایان بەزان لەوێ vessel ەکان یاخود بۆریەکانی ڤێکنایان دەرهێنا لە دەمی مناڵەکان، بۆیە زینوو بوونەوە. ئەگینا کەسیان پێشەوەی بۆریەکە لە دەمیانە بێن لە دەرەوە زینوو نەبوونەوە. دیقەتی ئەو شتەتانە یعنی ئەکرێ بڵین کەسیان لە کورەکەەوە نەچوونەتە دەرەوە و دێرۆکیش بۆیە بەو شێوەیە حل بووە. گەرنا ئەو مناڵە قەڵۆ چۆن بەناو ئەو کونە بچووکایەچێ نازانم. ئەوەی کێ بوو لە پرسیارە بەقۆتەکان. جاینە سەر دیمەنی شەڕەکە، ئەو شوێنی کە ڤێکنای تیا بوو کە لە پڕ هەستا بوو بە mind flayer. بڕواکەن ئەگەر پێتان بڵێم منم زانیەوە mind flayer ە، یعنی نازان بۆ لە ڤیدیۆی پێشترا باسم نەکرد، بیرم چوو یان بۆ ڤیدیۆیەکم لەسەر نەکرد، لەبەرەوەی شکڵەکەی دیار بوو، هەر بۆیە خۆم پێشبینیمە کرد کە بەڵێ ئەمە mind flayer بێ. نازان بۆچی بۆم باس نەکردن. دوایی کە ڕاستیش دەرچوو زۆرم پێ ناخۆش بوو، چونکە گەر پێشبینی بکردایە پێشەوەی کە بڵاو بکرێتەوە زۆر مهم دەرەچوو. کاتێ mind flayer ەکە هەستا ئیتر کارەکتەرەکانی خۆشمان لەویا بوون. ئەو شوێنە جارێ پێش هەموو شتێ دروستیان کردوەوە ئەو location ە بەڕاستی تایە بوون، بەڵام چوار دەورەکەی لە ڕووی CGI وینەوە تۆزێ نەوعێک بوو. یعنی نازانم کێشەی lighting ی هەبوو، کێشە لە CGI ەکەی بوو، نازانم بۆچی جوان دروستیان نەکردبوو. یعنی زۆر زۆر دیار بوو کە بەڵێ ئەو شوێنە ڕاستی نییە و fake ە. ئەرزوشتەکەی جوان بوو، کێشە نەبوو لەبەرەوەی دروستیان کردەوە، بەڵام چوار دەورەکەیان جەوەکە نەوعێک بوو، نەوعێک تێناگەم. ئەمە یەکێکە لە ڕەخنەکان. و جیاواز لەوە ئەم کارەکتەرانەمان کە شەڕیان کرد لەگەڵ وەحشێکی وا گەورە و مهم و چۆنەڵی خەتەرە، یەکێک لە پلانەکانیانەوە بوو کە بەرەو ئەو شوێنەی ڕابکێشن، وەکو بینیتان ئەشکەوتێک بوو، نانسی ڕایکردە ناو ئەشکەوتەکە و ئەمانیش بڕۆنە سەر شاخەکە لە دوو لاوە هێرش بکەنە سەری. یەکێکە لە پرسیارەکان یان نالۆجیکیەکان ئەوەیە، هەرچەنە خۆی ئەمە زنجیرەیەکی خەیاڵیە، پێی نەوەتوین دانیشە لە بەرەی ڕاستیە سەیریکە، نا ڕاستی نییە، بەڵام یەکێ لە پرسیارەکان ئەوەیە کە ئایا ئەم کارەکتەرانەی کە ڕایان کردە سەر شاخەکە چۆن وا بە زووی گەیشتنە سەر شاخەکە؟ لەبەرەوەی زۆر ئەگەر بیری لێ بکەیتەوە دوورە دوور، یعنی ناتوانانی ئەوە بە ئاسانی لە ماوەیەکی وا کەمە چیتە سەر شاخێک، ئەگەر بە ڕاکردنیش بێ. ئەوانی کە خۆیان شاخەوان بن لەوانەیە بزانن کە شتێکی لەو شێوەیە مەحاڵە. بەڵام ئەمەش پرسیارێکە کە ناتوانین بڵێین زۆر گرنگە، لەبەرەوەی کە وەکو وتم پێیان نەوتوین based on true story، ئەمە زنجیرەیەک نییە بەڵێ باز لە ژیانی ڕاستی بکات و زۆر ڕاستیانە بێ، زانستی و خەیاڵیە، بۆیە زۆر کێشەی نییە. جیاواز لەوە یەک شت کە پێم ناخۆش بوو ئەویش ئەوەیە کە کارەکتەرەکانمان عەزێتیان زۆر نەگەیشت، یعنی باشە قەینا نەکوژرانەوە. من هەر ئەگەر دیقەتان نابێ لە episode ی پێشترۆ کە episode ی 5 و 6 و حوتمان بینی، ڤیدۆکەی پێشترم سێرکەن پێم وتن، وتم منی تر بڕوا ناگەم ئەو کارەکتەرانی کە هێزیان نییە هیچیان بمرن. وتم مردنەکە لە نێوان کێ بێم سێ کارەکتەرە، کالی خوشکی 11 11 وڵ، وتم لەم سێ کارەکتەرە یەک دانیان دوانیان ئەمرێ. جیاواز لەوە ئیتر من وردە وردە هەستەکەم کە کارەکتەرەکان نامرن لەمانەی کە power یان نییە، بەڵام هەستەکەم مردن ڕۆیە لە بینی وڵ 11 لەگەڵ خوشکەکەی 11 ئەم سێ کارەکتەرە. نازانم سایترە و هەستم بۆ دروست بووە کە یەکێک لەم سێ کارەکتەرەیان دوانیان هەرچۆنێک بێ یەکێ لەوانیان دوانیانە بێ بمرێ. ئەتر نازانم چیە و چۆنە و بە چ شێوازێکە و شتە ڕۆیە، بەڵام وردە وردەی تر وا هەستەکەم و بایتر بینەر بین و ئەو شتەش ڕوویە. live ێکیشم کردەوە پێشەوەی کە episode ی ئاخیر ببینین، چوار جارە شتم باس کردەوە، ڕێک واژ ڕوویا. کارەکتەرە ئاسایەکانمان هیچیان نەمردن، بەس ئەو کارەکتەرانی کە هێزیان هەبوو دوانیان مردن، یاخود با بڵێین یەکێکیان مرد. ئیتر باوەڕ بە کامیانەکەی 11 مردووە یاخود نا، مهمەوەیە ئەو شتم بۆ پێشبینی کردن کە یەکێک بوو لە بەهێزترین پێشبینیەکانم کە تا ئێستا بۆ شتێک کردبێتم و ڕاست دەرچوو بێ. بەس کێشەم لەگەڵ چیا هەبوو، ئەوەی کە کارەکتەرەکانی خۆمان زۆر ئازاریشان پێ نەگەیشت کە معقول نییە و جیاواز لەوە هیچ نەبووە ئەبووە یەک دوانێکیان بمردایە و بۆیە من هەر لەسەر ئەمەش rating م شکانووە. دوایی کە لە کۆتایی بینیتان rating ێکی ئێمێ و چەند point ی لێ بۆ بۆ rating ەکە، هۆکارەکەی هەنێکە لەم شتانە. ئەتر ئەبوو کەمێک عەزێتیان بگات، کەمێک چوزانم یەکێکیان پەکی بکەوێ، قاچێکی پشکێ، دەستێکی پشکێ، هیچ نەبێ کاکە دوان بکوژن. ڕاستە ناخۆشە بوو، بەڵامەوە ڕاستیە ئەو villain ە mind flayer ڤێکنا بەقوتن بەهێزن و گەورە بوو. Mind flayer ئەیتوانی قاچ بەدانەیەکە بنێ پانی بکاتەوە بۆن بوونە، یعنی ئەگەر لەویا. تۆزێک خوێن بڕژایە کێشە نەبوو. ڕەخنەیەک کە زۆر ئەگیرێ ئەوەیە کە ئەڵێن شەڕەکە زۆر کەمی پێچوو، ڤێکنایەک و Mind Flayer ێک بەو هەموو زەخمی و موهیمیەوە چۆن ئەمان ئاوا بەزانیارن. من لەگەڵ ئەوەیام کە شەڕەکە کەمی پێچوو، با یەک تۆز زیاتر بوایە، قەیچەکە با تۆزە درێژخایەنتر بوایە و وەکو وتم یەک تۆز خوێنی تیا بڕژایە کێشەم نەبوو ئەگەر ئەوە ڕوویبایە. بەڵام با وەڵامتان بەمەوە لەسەرەوەی کە چۆن ئەمان توانیان وا بە ئاسانی ڤێکنا و Mind Flayer ببەزێنن، وەڵامێکی زۆر زۆر جوانم پێیە بۆ ئەوە و هیوادارم بە دڵتان بێت چونکە وایە شتەکە. جاران کە ئەمان بینی ئەم کارەکتەرانە ئەیان ناڵان بەدەست Demogorgon ێکەوە بەڵام دواتر وردە وردە بینیمان کە وای لێ هاو زۆر باسانی Demogorgon بکوژن. دواتر کە season ی چوار هاو بینیمان زۆر ئەناڵێنن بەدەست ڤێکناوە و چۆن ئەڵێی زۆر ترسناک بوو یانی ئەم کارەکتەرە ئاسایانە یاخود ئیلێڤن بەهێزیشەوە چۆن بتوانێ ڤێکنا ببەزێنێ لەبەرەوەی وەحشێک بوو کە نەمانە ناسی نەمانەزانی چییە لە کوێوە هاتووە چۆنە تا چەند بەقوەتە هیچمان لەسەر نازانی بۆیە زۆر ئەگەری ئەوە هەبوو کە کارەکتەرەکانمان بکوژێ زۆر ترسناکتر بوو و دوایەوە کە بەزانیان دواتر لەم وەرزە بە بەهێزتری بینیمانەوە بەڵام دەرکەوت ئەمانیش ئاوا بە ئاسانی ئەیبەزێنن هۆکارەکەی چییە؟ بۆ توانیان بە ئاسانی Mind Flayer و ڤێکنا ببەزێنن زۆر بە کورتی دیقەتی قسەکە یەکەمە بن وتم وەک جاران Demogorgon ێک بوو پێیان ناکوژرا بەس دوایی زۆر ئاسان بوو کوشتنی چی لێ هاو ڕاهاتن لەگەڵ بابەتەکە و ڤێکنایان ناسی جاران نەیانەزانی بەرامبەر چی شەڕەکەن و وەحشەکە کێیە ڤێکنا دیار نەبوو بەڵام وردە وردە کە دەرکەوت کە research یان لەسەر کرد کە گەڕان بە دوایە کە ناسیان بۆیان دەرکەوت ئەویش وەکو ماکسەڵە تەنها مرۆڤێکە و خاڵی لاوازی هەیە بۆیە توانیان کە ئێمە سێ کەسمان هەبوو بەکار هاتن لەم episode ا کە هێزیان هەبوو کاڵی 11 و لەگەڵ وڵ ئەم سێ نەفەرە هێزیان هەیە با بڵین لە ئاخری شار وڵ و 11 مانەوە شەڕیان لەگەڵ ڤێکنا کرد دوو کەسمان هەیە بەهێزەوە و کەسە ئاسایەکانی خۆمان بەوە فێر ببوون کە زانن جەماعەتی Upside Down یاخود Dimension X ئیتر Demogorgon بێ یان Mind Flayer بێ یاخود ڤێکنا بێ بە ئاگر تێکەچن ئەمە یەکێکە لە point ەکان کە دۆزیانەوە واتا توانین بڵین کە خاڵی لاوازیان دۆزیوەتەوە خاڵێکی کەی لاوازیان دۆزیەوە کە یادەوەریەکەی بوو ئەوە بەڵێ ئەمیش ترسێکی هەیە شتێکی هەیە کە ناخۆش بووە لە ژیانە بۆیە ئەمانە هەمووی یاوێتی لەیەک ئەم شتانەی کە باسم کرد هەموو یاوێتی لەیەک بۆیە توانیان بەو شێوەیە ڤێکنا ببەزێنن یعنی کۆمەڵێ هێز بوو کۆمەڵێ شت بوو لە کۆمەڵێ لاوە هەمویان کۆ کردەوە و تێکەڵیان کرد بوو بە هۆکاری کە ڤێکنا و Mind Flayer بەو شێوەیە و بەو کاتەکەمە بیبەزێنن بەڵام ئەگەر شەڕەکە یەک تۆ زیاتر بووە یاخود کاتێکی زیاتری بخایەنە و جیاواز لەوە بۆ جاری سێم و چوارەم ئەیڵێمەوە یەک تۆز خوێنی تیا بڕژایە خۆشتر بوو و چۆنەڵی زیاتر بینەرانی سەرسامە کرد. جایتر ئێستا دەرهێنەران سەریان لێ شێواوە یعنی دەرهێنەر نازانێت چی بکە. کارەکتەری سەرەکی هەروەکو باسم کرد کارەکتەری سەرەکیە کوژی خەڵک پێی ناخۆشە کاکە نایکوژی هەر پێی ناخۆشە خوێن ناڕژی پێمان ناخۆشە یعنی وانیش تۆزە سەریان لێ شێواوە بەڵام بەڕای من ئەمەی کە ڕوویا لە Stranger Things ا ئەمە ئەکرێ بڵین باشترین کۆتایی پێهێنانە و لەوە باشتر نەئەکرا ئەبێت چی بێ لەوە باشتر ئەو کەسانی کە بە دڵیان نەبووە point ی خۆتان بنووسن لە comment ا ئێستا بۆ منم نیش پێتان ئەڵێم ئەگەر من دەرهێنەرەکە بوومایە چیمە کرد ئەگەر تۆ دەرهێنەرەکە بوویتایە چیتە کرد یان لەم شەڕایە چیتە کرد من بوومایە زیاتر خوێنمە ڕشت و چەند کارەکتەرێک مەکوشت ڕاستی ئێستا بۆ نمونە من فکرەوەم هەبوو کە مایک بمرێ لە کۆتایەکانە ئەگەر من بوومایە لە شوێنی دەرهێنەرەکان لە شوێنێک وامە کرد بۆ منە مایک بمرێ هەرچەنە منیش بەڵێم کارەکتەرانم زۆر خۆشەوێ بەڵام ئێستا بۆ نمونە تەرکیزی کەس لای ئەوە نەبوو مایک بمرێ لە سایەسە کەس مێشکی بۆ نەچۆیان کەس پێشبینیەوەی نەکرۆ مایک بمرێ بۆیە ئەیانتوانی مایک کوژن بەڵام دەرهێنەرەکان ئەو شتیان نەکرد و کارەکتەرەکانمان کە هێزیان نەبوو هەمویان بە ساغی هێشتەوە و کێشەیەکیش نییە بەڵام یەک تۆز خوێن بڕژە ئەوە بای هەمووی بوو خوێنەکەش نەڕژە بەس ئەوەیە بەوەشەوە هەر شتێکی جوانیان کردووە و ئێستا وردە وردە چینە سەر کۆتایەکان و شتانێکە بینیمان و ئایا 11 زینوە یاخود مردووە هەمووی باسەکەین و ئیتر تام دەقەی ڤیدۆکە هیوادارم بە دڵتان بێ هەموو شتێک و وەڵامی ئەو پرسیارانی کە هەتانە وەرتان گرتە بێ وە شتێکی کە هەیە ئێستا کە قسەمە کرد بیرم کەوتۆ ئەویش ئەوەیە ئەم پرسیارە جوانە ئەڵێن بۆچی وڵ هیچ هەستی بە هیچ ناکرد کاتێک Mind Flayer و ڤێکنا کوژران ئەم قسەیە زۆر جوانە بەڵام بۆ ئەمەش وەڵام هەیە ئەویش ئەوەیە کە. وێڵ ڕاستە vessel ێک بوو بۆ Vecna یاخود با بڵین بۆ Mind Flayer، بەڵام شێوازی کۆنتترۆلکردنەکەی وڵ زۆر جیاواز بوو لەگەڵ شێوازی تێکەڵبوونەکەی Mind Flayer و Vecna. لەبەرەوەی هەروەکو بینیمان Vecna پەیوەندیەکی زۆر زۆر قوڵتر و جیاوازتری هەیە لەگەڵ Mind Flayer ە، یعنی بوون بە یەک، ئێستا یەکن، ئەوە نیە شتێکی جیاواز بێ و یەکیشیان یەکێکیان کۆنتترۆلکە، نا لەوەیە نەماوە. بەڵام وێڵ ئەو پەیوەندیە قوڵەی نەبوو لەگەڵیا و جیاواز لەوە کۆنتترۆل کراو بوو، vessel ێکی کۆنتترۆل کراو بوو نەک وڵ و Mind Flayer یاخود وڵ و Vecna بووبن بە یەک. ئەمە یەکێکە لە وەڵامەکان بۆ شتەکە فکرەی خۆمە و ئەش بێ وابێ وێڵ زاڵ بوو بەسەر کۆنتترۆلکردنەکەیە، وای لێ هاو خۆی کۆنتترۆلی وەزعەکە بگرێتە دەست. ئەمە ڕوونکردنەوەی بۆ شتە بۆچی وڵ ئازاری نەبوو، لەبەرەوەی بەڵێ وڵ زاڵ بوو بەسەر ئەم ئازارە، بەسەر ئەم کۆنتترۆلکردنە و وای لێ هاو خۆی کۆنتترۆلی شتەکان بکە، بۆیە هیچ ئەزیەتێک بە وڵ نەگەیشتووە. جا هیوادارم ئەمە وەڵامێکی بەس بێ بۆ ئەو پرسیارە، یاخود ئەگەر ئێوە وەڵامێکی باشترتان لایە لە comment ا بۆ منی بنووسن، ئەوە هەر سپاستانەکەم، چونکە ئەوە وەڵامی منە بۆ ئەو پرسیارە. دواتر ئەو دیمەنەمان هەبوو کە جۆیس سەری Vecna لێکاتەوە و لەگەڵ هەر تەورێک کەی کێشا بە سەریا یادەوەری ناخۆش یەکێک لە کارەکتەرەکانی پیشانیاینەوە لەگەڵ Vecna و Upside Down و Demogorgon و ئیترە شتانی کە لە ژیانیانە ڕوویە بەهۆی Vecna وە، لەگەڵ هەر تەورێک و یادەورێکی ناخۆش یەکێکیانی پیشانین کە ئەمە دیمەنێکی جوان بوو و جیاواز لەوە وردە وردەم دیمەنە کۆتایی هاو گەڕانەوە Upside Down بۆ لای هۆپەر و Bald Eagle، پیاوە کەچەڵە عینەک لە چاوەکە Bald Eagle، وڵا یەکێک لە کارکتەرە خۆشەویست و کۆمیدیەکانەویش. ئەتر هەمویان بەیەکەوە ڕۆیشتن و دیار بوو یعنی episode ەکە یەک سەعات و شتێکی مابووە، جیاواز لەو ئاوە بە ئاسانی نەجاتیان نابێ. ئەمە زۆر ڕوون بۆ شتە. ئەو بەڵێ ئەبوو لە دەرەوە جەیشەکەی حکومەت و دۆکتەرکەی چاوەڕێیان بکەن بۆی کە شتێک ڕووبا. ئەو هەروە بوو کە لە درگاکە هاتنە دەرەوە چواردەوریان گیرا بوو و جیاواز لەوە ماکس و ڤیکیش گیرابوون، لەوێ دایان نابوون، هەمویان گیرابوون و ئیتر هەمویان گرتن و وردە وردە لە سیارەکە دایان گرتن و ڕێک ئیترها کە وردە وردە دایانەگرتن، ڕێک لەو دەقەیە مێشکم بۆوە چوو، وتم تەواوە ئلێڤن ئەبێ بگەڕێتەوە شوێنەکەی خۆی و ئەبێ ئەو پلانی کە سەرەتا لەگەڵ کاڵی خوشکیا باسییان کرد ڕووبات. لەبەرەوەی کاکە بەڵێ ئەگەر ئلێڤن بمێنێ لە ژیانی ئەم خەڵکە ژیانیان هەر بەو شێوەیە بێ، ژیانی کارکتەرەکانمان ژیانێکی ئاسان نابێت، دایمە تووشی کێشابن و جیاواز لەوە خوێنی ئلێڤنە بن بۆی کە شتیکەی لەم شێوەیە دروست کرێ. ئەمە حکوومەت ئەم تاقیکردنەوەیە بەردەوام پێەیە تا شتی خراپتر ڕۆیە. بۆیە لەبەرەوە ئلێڤن قەراریە کە بچێتەوە ناو شوێنەکە و لەویا وابشانیان کە بەڵێ ئیتر مرد و کۆتایی هاو. ئەنجا لێرەوە با یەکسەر بینە سەر و دیمەنی کۆتایی کە مایک باسیەکە. زۆر شتی کەمەوە باسیەکەم، بەڵام بەس بۆی کە جوابی و پرسیارە بینەوە کە ئایا ئلێڤن مردووە یاخود زیندووە. بۆیە بێم دوو دیمەنە بەیەکەوە ببەستمەوە، بینە سەرەوە چیرۆکەی کە مایک باسیەکە کە ئەڵێت بۆنمونە ئلێڤن ڕای کردووە و خوشکەکەی یارمەتی یاوە و بەم شێوازە باسی چیرۆکەکەکە کە بەڕاستی پلانێکی جوانە، فکرێکی جوانە، theory یەکی جوانە. theory واتە نازایی ئایا ڕاستە یاخود نا، تەنها وەکو theory یەک باسیەکەی. ئەتر ئەمە شتێکی زۆر زۆر جوان بوو و بۆ ئەو وەڵامی ئەو پرسیاری کە ئایا ئلێڤن مردووە یاخود نا پڕە لە وردەکاری هەردوو دیمەنەکە، ئەو دیمەنەی کە بەحساب زینوە کە مایک theory دایناوە و ئەو دیمەنەی کە بەحساب ئەمرێت لەوێش پڕە لە وردەکاری. ئێستا بۆ نمونە یەکێ لە وردەکاریەکانەوەیە کاتێک کە مایک ڕاکە ڕووبەڕووی لەو کاتەیە کە ئلێڤن خەریکە ئەمرێ و خەریکەی تر تەقینەوەکە ئەمیشە بە ئەکەوێتە ناو شوێنە ڕەشەکەەوە، یعنی بەحساب ئلێڤن چۆتە ناو مێشکی مایکەوە و لەوێ قسەی لەگەڵەکە. بەڵام ئەم شتە گەر دیقەتان یابێ هەر جارێک ئلێڤن کردبێتی خۆ ئامادەکردنێکی زۆری ویستووە، لە ناو ئاوا بووە کە ئاوێک خوێتیا بوو بێ شتێک چاوێگرن، ئەنجا جیاواز لەوە دوای کاڵەسێتەوە لوتی خوێنی لێت. هەمومانە زانین هەر کاتێ ئلێڤن هێزی بەکارهێنابێ لوتی خوێنی لێ هاتووە، بەڵام ئەم جارە کە هێزەکەی بەکارهێنا بووی بچێتە ناو مێشکی مایکەوە لوتی خوێنی لێ نەهاو. و جیاواز لەوە ئەگەر هێزەکەی بەکارهێنابێ ئەم شتانی کە لە چواردەوری شوێنەکە دانرابوو ئەوانەی کە شەپۆلێکیانەیە بۆی کە ئلێڤن کۆنترۆڵ کەن یاخود با بڵێن kryptonite ەکان هەروەکوی باسمان کرد ئەم شتانی کە دایان ناوە بۆ کۆنترۆڵکردنی ئلێڤن، ئایا ئەم شتانە ئیشیان چی بووە؟ گەر ئلێڤن لەویا بواە و چۆنەڵی ئەو شتانەی لەسەر بواە و ڕووبەڕووی وایە ئێ نەیەتوانی هێزەکەی بەکاربێنێ یاخود بچێتە مێشکی مایکەوە. واتە زۆر زۆر شتیان بەجێ هێشتووە بانقەس Duffer Brothers بۆچی و بۆ وایان کرد کە بە حساب دوو کۆتاییمان هەیە بۆی کە خەڵک خۆی قەرار بە بۆی کە تا ماوەیەکی زۆرم شتە بمێنێتەوە ئەمە یەکێکە لە هۆکارەکان کە یعنی تۆ خۆ قەرارەی بڕوا بە کامیانەکەی theory ەکەی مایک یاخود 11 مردووە. ئەمە یەکێکە لە هۆکارەکان و هۆکاری کەشەوەیە کە بەشی spin-off ێکی بچووکیان تیا بەجێشتوە ڕاستە Stranger Things کۆتاییە و ئەتر ئەم کارکتەرانە نابینینەوە بەڵام بە شێوەیان تیاشتەوە کە 10 ساڵ 20 ساڵیکە بێنەوە Stranger Things بگەڕێنەوە و بڵێن کارکتەرەکانمان بە دوای Eleven ئەگەڕێن. یعنی کۆمەڵێ شتی تایە هەنێ پرسیاری تایە بۆیە بێ وڵامە بۆ ئەوەیە کە ئەمە ڕۆژە لە ڕۆژان قەراریان یا زنجیرەیەک spin-off ێک prequel ێک شتێک دروستکەن هەنێک شت هەبێ باسی بکەن بڵێن وەڵامە ئەوە بوو. ئەمەی Eleven یش ئەو دووکۆکاری هەیە کە وایان داناوە کۆتایەکەی و بەڵێ تۆ خۆ قەرارەی کە ئایا Eleven مردووە یاخود نا بۆیە ئەو هەموو Easter egg شتیان تیا بەجێشتووە لەسەر ئەوانە قەرارەی Eleven زینۆیان مردووە. ئیتر بەپێی خۆشەویستی خۆ بۆ زنجیرەکە و کامیان باوەڕ بە کامیانەکەی کە ڕاسترە یاخود چۆنەڵی لۆجیکانەترە و لەگەڵ تۆیا گونجێ ئەو کۆتایە بۆ خۆ هەڵەبژێری. ئەمەی کە Duffer Brothers کردی شتێکی جوان بوو، شتێکی کریستۆفەر نۆڵانانە بوو و زۆر فلم هەیە بەو شێوەیە بووە، لەوانە Inception، The Descent، The Shining، American Psycho کە چەند کۆتایەکیان هەیە و ئیترە بێ بینەر خۆی قەرار با بە پێی تێگەیشتنی خۆی یان بە پێوەی کە خۆی هەڵێبژێرێ. Stranger Things یش ئەبێ بە زنجیرەیەک کە چێتەوە ڕیزەوە کە بەڵێ بینەر خۆی قەرارە کام کۆتایی بەدڵە. Duffer Brothers یش خۆی لەسەر ئەم بابەتە قسەیان کرد، بەڵام جارێ ڕوونکردنەوەی زۆریان نەیاوە، تەنها ئەوەیان وت کە بۆیە ئەم کۆتایان بەو شێوەیە داناوە لەبەرەوەی لە هیچ کام لە کۆتایەکانە کە پلانیان بۆ دانابوو Eleven لەگەڵ جەماعەتەکەیان نامانەوە، چونکە مانەوەی Eleven لەگەڵیانە ئەبێتە هۆی کێشە و دایما بێ خەریکی حلکردنی کێشە بن. بۆ کۆتایی هێنان بەم شتە پێویستە Eleven لەوان دوور بێ. جایتر بۆیە هەردوو کۆتایەکەیان داناوە، یەکێکیان بۆ بینەرانەیە کە حەزەکەن کارەکتەرەکە نەمردبێ و بۆ کارەکتەرەکانمانە ئەم کۆتایە بۆی کە وەکو شتێک هیوایەک لایان بمێنێ بۆی کە بتوانن تر ژیانی خۆیان بەردەوام بن و لە بیرکردنەوەی ئەوانە وابێ کە بەڵێ Eleven لە ژیانێکی باشترایە وەک لەوەی کە ئێستا هەیە. و دووەمیشیان بۆ کەسانەیە کە حەزەکەن کارەکتەرێکی سەرەکی لە زنجیرەکەیا بمرێ و زیاتر لۆجیکانە بیرەکەنەوە وەک لەوەی کە خەیاڵیانە و چۆنەڵی زانستیانە. بۆیە بەڵێ ئەم دوو شێوازە کۆتایی پێهێنانیان داناوە. ئەمە شتێکە تا چەند ساڵی داهاتوو تا ژیانە مێنێ Stranger Things بەم شێوەیە بیری لێکرێتەوە. ئەتر هیوادارم وەڵامەکەشتان بەدڵ بوو بێ و جیاواز لەوە من وەکو خۆم من کەسێکم دایمە زۆر لۆجیکانە لە هەموو شتێکە ڕوانم، قەت خۆم هەڵ ناخەڵەتێنم. هەر بەڕاستی باسی ژیانی خۆمەکەم و باسی خۆمەکەم کەسایەتی خۆم، قەت خۆم هەڵ ناخەڵەتێنم کە بڵێم ئەم شتە وایە و وانیە و دایمە ڕاستیەکەی بین و زیاتر لۆجیکانە بیرەکەمەوە. بەڵام بۆ ئەمەی Eleven منیش وەکو جەماعەتی مایک وەکو کارەکتەرەکانی خۆمان ئەڵێم I believe I believe کە 11 زینۆ و بەو شێوەیە کۆتایی هاتووە کە کاڵی و 11 ڕێکەوتون بۆی کامیان هەڵخەڵەتێن و I believe کە 11 زینووە و لەو شوێنەیە کە waterfall ەکەی لێ کە تاڤگەکەی لێ. ئیتر بەڵێ ئەمەش باسکردن و review نازام وەڵامانەوەی پرسیارەکانی من بوو یاخود وا بڵین ڤیدیۆی من بوو دەربارەی کۆتا ئەڵلقەی Stranger Things ئەو زنجیرەیە کە ماوەیەکی زۆر لەگەڵیا بووم بە تەواتی کۆتایی هاو و rating ی من بۆ ئەم episode ە ڕاستە 7.9 وەرگتووە لە هەموو جیهانا بە پێی rating ی هەموو خەڵک لە 60000 دەنگا تا ئەم دەقەی کە قساگەین لە 60000 نەفرە 7.9 وەرگتووە. بەڵام rating ی تاکە کەسی من بۆ ئەم زنجیرەیە بۆ ئەم episode ە عەفو بەس بۆ episode ی کۆتایی کە episode ی هەشتەمە 8.5 بێ لەدە من زۆرم بەدڵ بوو و بەڕای من ئەمە کۆتایەک بوو کە هەر بەو شێوەیە ئەکرا دروست بکرێ. یعنی نازانم شتێکی باشتر لەمە چییە؟ وەکوتم منیش تێبینیم هەبوو تێبینیەکانتان بینی باسم کرکاکرا ئەوە بکەن و وای لێ بکەن و وانەکەن بەڵام ئەمە پلانی دە ساڵی ئەو دوو دەرهێنەرەیە و لە چاوخۆیان شتێکی باشیان کردووە وەکو ئینگلیزەکان ئەڵێن decent بوو. ئەوە نییە کە بڵێ زۆر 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 خراپە و ئەوەش نییە کە بڵێ زۆر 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 باشە بەڵام من بەدڵم بوو و ئێوەشتوان لە comment ا ڕای خۆتان بنووسن. ئەنجا وردە وردە بینەوە سەر ژیانە ئاسایەکە کە. پیشانیین کارەکتەرەکانمان دوای هەژدەمانە و ئیتر وردە وردە تەخەڕوجەکەن لە high school و جیاواز لەوە ستیڤوانی پیشان ناینەوە کە هەریەکە و بەلایەکە ڕۆیشتون هەریەکە و ئیشێکیان هەیە ئێستا ستیڤ ڕاهێنەری تیمێکی بەیسبۆڵە تیمێکە کە هەمووی مناڵە هەروەکو ئاواتەکەی خۆی ستیڤ زۆر حەزەکە لەگەڵ مناڵا بێ ئاگای لە مناڵا بێ سەر ڕاهێنەری تیمێکە و جیاواز لەوە هەریەکە لە کارکتەرەکانی پیشان ناین کە بە دوای ژیانی خۆیان ڕۆیشتووە دیمەنی جوانمان هەبوو و چۆنەڵی هەریەکە و ئەتر وردە وردە بەرەو شوێنەکە ڕوا بەرەو ئیشێکە ڕوا ئەتر لە یەک دوورەکەونەوە ئەم شتانەی پیشان ناین و ئەو دیمەنی کە زۆر زۆر بە دڵم بوو ئەوەی سەر سەربانەکە بوو کە جۆنەثن و جۆ و نانسی و ڕۆبن بێکەوە دانیشتبوون ئەتوانین بڵین گەنجەکان هەرچەنەوانی کەش مناڵەکانی حساب بوون بە گەنج بەڵام ئەمە گەنجەکانمان بوون پێکەوە دانیشتبوون باسی کاتەکانیانە کرد بەیەکەوە و باسی ئەوەیانە کرد کە دوورەکەونەوە لە یەک چەند ناخۆشە و ڤیدیۆیەکیشم لەسەرەوە کرد کە لەو دیمەنە بەڵێ بەڕاستی گریاون لە سایە وایە شتەکە بەڕاستی گریاون هیچ ڕۆڵگێڕانێک نەبوو ئەوە ماڵاواییکردنی کارەکتەرەکان بوو لە ڕۆڵەکانیان لە ئەو 10 ساڵەی کە بەردەوام بوون لە زنجیرەکە. جایتر خۆتان بخەنە شوێنی ئەوانە بێت چ هەستێک بێ. ئەمجا دیمەنی کەی جوان کە هەمان بێ دیمەنی تەخەڕوجەکەیە زۆر خۆش بوو زۆر جوان بوو ئەوەی کە دەستن کردی وەکو شتێک بوو بۆ ئێدی چونکە ئێدی و ئەگەر من تەخەڕوج کەم بەو شێوازە لە بەرچاوی مدیرەکەمانە ئاهەنگە گێڕم و ئەو شتانەی کە دەستن کردی هەمووی پێشکەش کرد بە ئێدی ئەتر جیاواز لەوە مایک لەویا بیری لە theory یەکە کردەوە کە ئلێڤن لەوانەیە زینوو بێ. ئەنجا دوای ئەوە و دیمەنەمان هەیە کە لە هەمووی بۆ من جوانتر بوو ئەویشەوە بوو کە shot ێکە ئاوپرژێنی ناو باخەکەی ماڵی مایکە هەروەکو ئیتر season ە کاتێ Stranger Things دەست پێەکە ئەم دیمەنە ئەم shot ە هەموو شتێک لێەوە دەستی پێکرد و زۆر جوان لەم episode ە هەموو شتێکیان لێەوە کۆتایی پێێنا ماڵی مایک بوو باخەکەی ئاوایە شتەکە ئەمجا وردە وردە کامێرا چووە ژێر زەمینەکە هەروەکو episode ی یەکەم ئەتر بەجدی زۆر خۆش و بەتایبەت بۆ یەکێکە ها کۆن سەیرێ کردووە چەند ساڵێکی زۆر پێش ئێستا وەرزی یەکەمە بینیەوە بەو شێوەیە دەست پێکا بەڵام ئێستا گەورە بوویت و دوای ماوەیەکی زۆرێ بینیتەوە بەو شێوەیەش کۆتاییە چوونەوە ژێر زەمینەکە ئەنجا کارەکتەرەکانمان لێەوە بینیەوە مایک دەستن ویڵ لوکەس و ئەمجارە ماکسیشمان هەبوو هەمویان لە دیمەنەکە دانیشتبوون یاری D&D یانە کرد Dungeons and Dragons و بەجدی دیمەنێکی جوان بوو لەوێشەوە مایک theory یەکەی زۆر زۆر بە جوانی باس کرد ئیتر وردە وردە پیشانیین کە کارەکتەرەکان داهاتوویان چییە و خەریکی چی شێکە بن. کۆتایەکی زۆر جوان بوو ترەمیان کەوتنە گریان کە گریانەکە دەستی پێکرد دیار بوو گریانەکەوانی زۆر زۆر ڕاستیە هەر وەکو لە reel ەکە نازانم گەر reel ەکەتان بینی بێ لە ئینستاگرام و تیکتۆک و فەیسبوک پۆستم کردووە کە بەڵێ ئەو دوو دیمەنە گریانەکان ڕاستیە و خۆیان پێ ناگیرێ لە بەروی کە ئەم شتە 10 ساڵە خەریکن لەگەڵ ژیانیانە تێکەڵ بووە بەڵامیتر کۆتاییەت ویتر کە وردە وردامانە چوونە سەرەوە بە قادرمەکایە هۆڵی و جەماعەتەکەی مناڵەکان ڕایان کردە خوارەوە کە دەستیان کرد بە یاری D&D کە مایک سێریەکردن و ئیتر زەردەخەنەیەکی کرد پیشانیا کە جێگرەوەی ئەوان ئەم مناڵانن و ئەتر بەڵێ ئەمان گەورە بوون و بە دوای ژیانی خۆیانە ڕۆن و کۆتایی هاو بەڵێ هەموو شتێک کۆتایی هات و ئیتر سپاس کە تا ئێستا بینەر بوون. ئەم ڤیدۆیە ڕای من بوو باسکردن و شیکردنەوە و وەڵامدانەوەی پرسیارەکان بوو لەلایەن منەوە. ئێوە شەکرێ theory خۆتان هەبێ، ئێوە شەکرێ ڕای خۆتان هەبێ، ئێوە شەکرێ rating و بیرکردنەوەی خۆتان هەبێ دەربارەی کۆتایەکەی دەربارەی هەموو season ەکە. زۆر زۆر ئاساییە comment ەکانتان بنووسن. و ئیتر بەڵام ڕەخنە لە یەک مەگرن، ڕەخنە لە ڕای من مەگرن، من بەو شێوەیە بینیومە تۆش بە شێوەیەکی جیا لە من بینیوتە زۆر ئاساییە ئەوەی خۆ لە comment ا بنووسە یاخود تۆش ڤیدیۆی لەسەرەکەی ئەڵێ ئەمە بۆ وایە ئەوە وایە زۆر زۆر ئاساییە. هیوادارم ئەم ڤیدیۆیەتان بەدڵ بوو بێ و هیوادارم ئەم ماوەیەتان بەدڵ بوو بێ کە من لەگەڵتانەوەم بۆ زنجیرەی Stranger Things. هەوڵێم بۆ زۆربەی زنجیرەکان ئەو شتە بکەین کە وەرزێکی تازایان بڵاوە بێتەوە. چاوەڕوان بن ئەگەڕێینەوە لەگەڵ House of the Dragon وەرزی سێما و تربزانین فڕەم کەی یەت لەگەڵ فڕەما و هەوڵێم The Boys و ئەمانە شتی لەم شێوەی بۆ بکەین بەڵام تۆزێک قورسە کاتی زۆرە خایەنێ بەپێی کات و مەجال ئەو کاتە بزانین چۆنە بێ بەس هیوادارم ئەمەتان بەدڵ بوو بێ. ئەمجا کۆتا شت کە پیشانی یاین ئەم کتێبە بوو زۆر کەس وا تێگەیشت کە وا پیشانمان با کە چیرۆکی Stranger Things هەمووی ئەو یارییە بووە و خەیاڵی کارەکتەرەکان بووە. ئەو ڕووداوانەی کە ڕوویاوە هیچی ڕاستی نەبووە. هۆکاری ئەوەش کە وای لە خەڵک کرد بەم شێوەیە بیر بکاتەوە ئەوەیە کە نووسراوە Fantasy Role Playing Game، واتە هەر کەسە و ڕۆڵێک بەرجەستە ئەکا و هەر کەسە و کارەکتەرێک بۆ خۆی هەڵەبژێرێ، بەڵام نەخێر شتەکە زۆر بە هەڵە تێگەیشتوون، ئەویش ئەوەیە کە مایک هەروەکو بینیمان بوو بە نووسەر لە کۆتایە و چیرۆکێکی نووسی، چیرۆکی یارییەکی نووسی لەسەر ڕووداوە ڕاستییەکانی ژیانی خۆیان، واتە ئەمە کتێبێکە مایک نووسەرەکەیەتی و یارییەکی دروست کردووە لەسەر ئەو شتانەی کە بەسەر خۆیانا هاتووە. بۆی کە یارمەتیدەری من بن ئەتوانن ڤیدیۆ share کەن و subscribe لە بیر مەکەن و پێم خۆشە کە تام کاتە بینەر بوون زۆر سپاستانەکەم کە من لە هەر کاتێک شا ڤیدیۆ دانێم ئێوە یەکسەر لایکم بۆکەن comment ەکەن دەستخۆشیم لەکەن ئەو comment انی ئێوە بەجدی بۆ من زۆر دڵخۆشکەرە و هەموو جارێ هەموو جارێ هەر شتێکە بێ بێتاقەتیەک یەکسەرێمەوە سەر comment ەکانی ئێوە comment ە خوێنمەوە بۆی کە دڵم خۆش بێ. بۆیە زۆر سپاس کە تا ئێرە بینەر بوون. ناشزانم ڤیدۆکە چەند دەقە دەرچووە بەڵام هەستەکەم زۆر دەرچێ. Subscribe لە بیر مەکەن. قەت ئەوەم نەوتووە بەڵام ژیار سینەماتیکتان لەگەڵا بوو تا ڤیدۆیکە خواتان لەگەڵ.